ئاماری قوربانیانی هاتوچۆ بەردەوام ڕوو لە هەڵکشانە، تەنها لە ماوەی مانگی تەموزدا 19 ڕووداوی هاتوچۆ لە دەڤەری سۆران ڕوویانداوە کە جگە لە زیانی زۆری مادی کە بەر شۆفێران کەوتووە، 21 هاوڵاتی بریندار بوون و هاوڵاتییەکیش گیانی لەدەستداوە. ئەوانەی تووشی ڕووداوی هاتوچۆ بوون زۆرینەیان گەشتیار و خەڵکی دەرەوەی ناوچەکە بوون. هاتوچۆی سۆرانیش هۆکاری ڕووداوەکان بۆ بەرتەسکی ڕێگاکان و پابەندنەبوونی شۆفێران بە ڕێنماییەکانی هاتوچۆ دەگەڕێنێتەوە. هۆکاری ڕووداوی هاتوچۆش لەم ڕێگایانە بۆ ئەوە دەگەرێتەوە ڕێگایەکە بە ڕێگای هامرتۆنی پێ دەرێن، مەسەن لە سپیلە کە دێ خەلیفان لە سۆران بۆ چۆمان یەک side ە چوون و هاتنی لەسرە، زەختەکی زۆریشی لەسرە لۆ گەشتیارەکان کە سەف دێ ناو ناوچەیە. لەمە حالەتانە کە گەشتیار زۆر بی تەسکی ڕێگا یەک side ە چوون و هاتنی لەسەبی تاسیر دەکاتن لۆ ڕووداوی هاتوچۆ، پابەند نەبوونی شۆفێریشە بە ڕێنماییەکان و ڕێساکانی هاتوچۆ. زۆرترین ڕووداوەکانی هاتوچۆ لەسەر ڕێگای هامڵتۆن ڕوویان داوە کە هۆکاری سەرەکی دەگەڕێتەوە بۆ بەرتەسکی و یەک side ی ڕێگاکە. ئەمە لە کاتێکدایە ئەو ڕێگەیە بازرگانی و گەشتیاریە و زۆرترین load ی هاتوچۆی لەسەرە و داهاتێکی زۆریش بۆ خەزێنەی حکوومەت دەستەبەر دەکات، بەڵام تا ئێستا هیچ بڕە پارەیەک بۆ بەرفراوانکردنی خەرج نەکراوە. زۆرش پێویستە ئەو داهاتێک کە وەرەگیرێتەوە بە ناوی ڕێگاوبان لە ڕێگاوبان سەرف بکرێت و بۆی سەلامەتی گیانی شوفێران و ڕێبوارانی ڕێگاکە سەلامەتتر بن، بۆی تیری ئەو زەرەر گیانیە بە خەڵک نەگات. سۆران ینی لە ڕووی ڕێگاوبانە بەڕاستی ڕێگاوبانی نییە، خاصەتەن جومعان و پێنجشەمانەوە گەلیە بێخالە هەر قەپاتە بی مەجال نیە کابرا، ینی ئەگە سەفەری هەبی لۆ سۆران نەخۆشی هەبی لۆ هەولێر، ینی بەڕاستی ینی ئاسێ دەبی بە سەعات بە 3 ساعت دەرناسی لەو ڕێگاوبانە. ینی تەماشا دەکەی ینی حکوومەت پارە وەردەگری لە سایەقان ڕێگاوبانی، بەس هەموو ئەو پارەی سەرف ناکاتەوە لە ڕێگاوبانی، ئەگەر سەرف کاتەوە بە زیادەوە ینی دەتوانانی چاپ بکە. بەداخەوە ڕێگای هامڵتۆن ینی کە ڕێگایەکی زۆر قەرەبارغە، ڕێگاکەی زۆر فراوان نییە برین، یعنی ڕێگەکە ڕێگای بازرگانیشە زیاتر، یعنی بەو قەرەبارغەی بەداخەوە حکوومەت یعنی وەکو پێویست خزمەتگوزارێکی وای نەکردە. حکوومەتی هەرێم لە هەوڵی کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆدا ئەرکی ڕاستەقینەی خۆی جێبەجێ ناکات و گرنگی بە گیانی هەزاران هاوڵاتی نادات کە بەو هۆیەوە دەبنە قوربانی. بەهۆی بەهەدەردانی سامانی وڵات نەیانتوانیوە ڕێگاوبانەکان لەگەڵ زۆری ژمارەی ئۆتۆمبیلەکان بگونجێن و بەرفراوانیان بکەن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.